زۆر جار لە دایک و باوکە بیستین کە ناچێ بۆ گەشت و سەیران لەبەرئەوەی منداڵەکەی وردە و ڕەنگە بێزاری بکا و کاتێک ئەچێتە ئەوێ پێویستە زۆر زۆر سەرقاڵ بێ و ئەمەش وای لێکا هەم خۆی چێژ لێ نابینێ هەم ئەو منداڵەش بەڵام لەلانی پەروەردەیەوە گەر ئێمە باس لە گەشت و سەیران بکەین هەمیشە پێمان وتراوە کە کاریگەریەکی دەرونی و جەستەیی زۆر باش لەسەر تاکەکان بەجێ دەهێڵێ بۆیە گرنگە خێزانەکان هەمیشە بچنە دەرەوە و گەشت و سەیرانی باش بۆ خۆیان ڕێک بخەن بەڵام ئەمەش بە لەبەرچاوگرتنی ئەوەی کە چۆن ئێمە پلان دانێین بۆ گەشتێکی باش و چۆن وا بکەین کە منداڵەکانمان سوود لەو بابەتە ببینێ و لە لایەنە پەروەردەیەکەشەوە چ کاریگەریەک ئەکاتە سەر منداڵ دەکرێت بۆ نمونە جلەکانی خۆی پیس بکا کاتێکی خۆش بەسەر بەرێ بەبێ ئەوەی کە ئێمە لێپێچینەوەی لێ بکەین و ئاماژە بۆ بکەین کە نابێ بڕواتە هیچ شوێنێ تەنها لە شوێنی خۆی بمێنێتەوە زۆر جارە مامەڵەمان مامەڵەمان بینیوە بەڵام بزانین ئەمە ڕێگا دروستەکەیان ئەوتا لانی پەروەردەی و ئێمە دەتوانین گەشت و سەیران بکەینە هۆکارێک بۆ ئەوەی کە زۆر پەرە بە لایەنی پەروەردەی منداڵەکەمان بین و فێری کۆمەڵێک بەها و بنچینەی جوانی بکەین ئەمە تەوەری ئەم ڕۆمان دەبێت و میوانێکمان هەیە زیاتر گفتوگۆی لەبارەوە دەکەین لەگەڵی کە ئەویش بەڕێز خاتوو مەریەم ئیبراهیم ڕێنماییکاری پەروەردەیی مامۆستا گیان بەخێر بێی سپاس بۆ مامۆستا گرنگی گەشت و سەیران لە چیدایە بە تایبەتی بۆ منداڵ؟ پێشەوەی جوابی وەڵامی پرسیارەکە بەمەوە حەزەکەم ئەوە بڵێم مناڵ کۆنتترۆل کراوە کۆنتترۆڵی عقلی مێشکی ماندووە مناڵ هەر خۆمان ماوەیەکی زۆر سەیری شاشەیە بکەین دوای ئەوە سەر دەیەشێ زۆر هیلاکی حەز بە کەی حەزە ئارامیەک وەرگری مناڵ زۆر ماندووە و خۆشی نازانێ بۆ سیاسەتی ئەم ئالەتە ئەلکترۆنیە وایە حەزی لەکە ئەوەی کە هاندەرە بۆ ئەوەی کە مناڵەکە زیاتر بڵێن ئالوودە بێ پێوەی دایک و باوکەکە خۆیەتی ئەویش بەهۆی دایک و باوکەکە یا خۆیان جیلی سۆشیال میدیان یا ئیشوکاری دەرەوەیان هەیە یا هۆشیاریکی وایان نییە کاتی بۆ دانێن یا خۆیان نەخوێنەوارن یان ئێمالن یا کەسانێکی ئێمالن من مامۆسا لەگەڵ ما بووە مناڵی سێ ساڵی هەبووە با من هەر ئەزموونەکانی خۆم باس کەم. وتم ئەی مناڵە سێ ساڵەکە لای ئەوەی پۆلی شەشی بنەڕەتیەکە دانی مامۆسا کە هاتم ئایپادەکە دەم بە دەستیەوە بڕوا ئەکەی یان لە ساعت هەشتەوە بۆ دوانزە بڕوا ئەکەی تا ڕۆشتومەتەوە ئەو پاڵە یاوێتی بە دیوارەکەوە نەجوڵاوە تا ئەڕۆمەوە هەموو ڕۆژێ وایە جا بزانە ئەمە ئیش و کاری دەرۆیە باوکەکەش بە هەمان شێوە ئەمە ئەم مناڵە ئیتر زیاتر مدمی نەبێت یا نەخوێندەوارە خۆی بە مناڵەکە فەیسبوکێک دانیا ئەپلیکەیشنێکی بۆ جێبەجێ بکە ئەم مناڵەکە زیاتر ئەم جا ئێمە زۆر ژن یا پیاو ئەترسێ لەوەی ئەم ئەپلیکەیشنانە لەسەر ئەم موبایلەیەڵێ نەوکە شتێک ڕووبدا بەڵام مناڵ سەرکێشیەکە هەمووی تاقیەکات و بزانێت چی هەمووی ئەسە بزە بۆی ئێستا مناڵ زۆر زیرەکترە ینی حەیفە ئەبێ دایک و باوک لەوە هۆشیارتر بن کە ڕێنیشاندەر بن بۆ مناڵەکانیان یا ئێسا هینێک هاتووە بەرنمەیەک هاتووە مناڵەکە لە ژوورێکی کە دانیشتووە تۆ توانین لێرەوە تابعی بکەی بزانی چییە کەس گوێ نادات بەمە جا ئەمە لێکەوتەکانی ئەمە یەشتر ماومانە بۆ چەند ساڵێکی کەش چەند ساڵێکمان ماوە ئێسەش بچۆرە عیادەکان یەکێ فەقەراتی ملی هەیە یەکێ شانێ ئێشێ یەکێ ئانیشکێ ئێشێ بڕواکەی چەند چەند ژنی هاوڕێم بینیوە عەمەلیاتی پەنجە گەورەکان بۆ کراوە بۆ خوێنی بۆ ناڕوا چکە ها بەردەوام مامۆستایەک لەگەڵما بوو وتی مناڵەکەم ئەمەی ئێشێ هەر ئەزریکێنێ ئەزریکێنێ بەدەست بەدەست ئازاری قۆڵیەوە بۆ چکە ئەوەنە ئایپادەکەی گرتووە ئەوەنە وەساوە لەسەر ئەمە ئەو ئازارە زۆرەی بۆ دروست بووە ئەگینا گەشت و سەیران بەڕاستی دەرفەتێکی زێڕینە بۆ بۆ گەشەی دەروونی و جەستەیی مناڵ بەڵام بەداخەوە. بەس ئایپادەکەش نەبەن لەگەڵ خۆیان مامۆستا. نانا ئیتر کە وترا سەیران ئەبێ سەیران بێ ئەبێ پلانی هەبێ ئەو باوکە ئەو دایکە شەو پێی ئەڵێ شەو تێی ئەگەیەنێ پێی ئەڵێ بەیانی ئەڕۆین بۆ سەیران لە ناچینە نزیکی قەرەباڵخی ئەچینە شوێنێکی تەخت بۆ ئەوی ئەوە قبوڵ بکا کە ناچێتە شوێنێکی قەرەباڵخی ئەچینە شوێنێکی تەختی جارێ هەر بەیانی پێش سەیرانەکە لێی تاڵ ئەکات. مناڵەکە بە دزیەوە تۆپەکەی خستۆتە پشتیەوە ئەوە چیە پێت باوکەکە ئادەی وە چیە لە پشتۆ شاردوتەتەوە ناشێ تۆپەکە بێت لەوێ پەنێکە دەیتەوە تۆپەکە نەیەنی نەیهێنی ئەی دڕێنم نەیهێنی هەر لە ئێستەوە لە یەکەم جارەوە دڵی تەنگەکە کاڵێم بەڵام بەهۆی وردەکاری بێزارکەرەوە فشار لە جیاتیەوەی چێژی لێ بینێ فشار بۆ مناڵەکە دروستەکە ئەمە حەقە شەو لەگەڵ یا ڕێکەوێ ئەمە ئێمە ئەم شتانە ئەەکەین یا بۆ نمونە سەپانی جلوبەرگەکە جلوبەرگ بەسەر مناڵەکە بۆ وێنەگرتنێک ئەمە بڵێین پەیامێکی نەرێنی ئەیا بە مناڵەکە کە شێوەی دەرەوەی گرنگترە وەک لە هەستی ناوەوەی ئەمە وای لێکات ئیتر چێژ لە چێژی گەشتەکەی ئەکوژێت بەڵام وا باشترە کاتێک کە ئەڕوات پرسی پێ بکرێ کام جلە جلێک لەبەرکرێ ڕێگەی لە جوڵەی نەگرێت یا بڵێین خۆی پێی مرتاح بێت. جلێک بێ دایپۆشێ تووشی گەرما نەبێ، نەسووتێ. جلی تەسک و نەشیاو بۆ ئەوەی کە چەند وێنەیەکی پێوە بگرێ. ئەمجا بۆ بەشداری پێکردنی لە هەڵبژاردنی شتەکانا، لە هەڵبژاردنی جلوبەرگەکە، خواردنەکە، یارییەکە، با با کوڕەکە تۆپەکەی بێنێ، با کچەکە پەتی پەتپەتێنەکەی بێنێ، ئەو ڕۆژە بۆ هەمووی بۆ سەیرانەکە بێت، ڕێگریان لەمە لێ نەکەن، فەزاکە فەزایەکی فراوانە با بتوانێ بە هەوەسی خۆی ئەقیژێنێ هەڵبەز و دابەزەکا. ئافەرین بەو دایک و باوکانەی کە زۆر جار دەبینم ڕۆژانی جومعە و پێنجشەممە یا جومعە و شەممە پارکەکان چۆڵن لای بەیانیەکەی لای بەیانیەکەی لای ئێوارەکەی ناڵێن لە بریەوەی بیان بن بۆ نان چا خواردنێکی بەیانیان بۆ کەفەیەک ئەیان بن بۆ ئەم بۆ پارکێک بڵێن بۆ پارکی هەواری شار ئەمەم بینیوە بە چاوی خۆم بەڵام پرسی پێکردو بۆ خواردنەکە تۆ حەزت لە چییە بڕواکەی بەو بەیانی زۆ بۆرەکیان دانابوو وتم ئەی ئافەرین بە دایکەکەی بۆرەکە کردو وتی کچێکی هەبوو یەکی ئیبتیدایی بوو وتی ئەو حەزی لێ بووە یعنی سەیری دیقەتی ئەو مناڵە ما ئەو بۆرەکەی ئەخوارد ئەونە چێژی لێ ئەبینی ئاگای نەبوو لە خۆی سەوتێکی دەرەکرد مم ئاوا ئەونە ئەونە حەزی لێ ئەکرد ئیتر نەیپرسیوە لە هێلکە و گوێز و ئەم شتانە ئەوە حەزی خۆیەتی بپرسە بزانە حەزی لە چییە ئەو یارییە ئەو یارییە چی حەزی لێیەتی ئێمە لەم ماوە لەگەڵ ماڵی خزمێکی خۆمان ڕۆشتین کچێکی پۆلی پێنجی بنەڕەتیە یەکێکی پۆلی نۆیە ئێمە ئێمە بە تەمەنین دایک و باوکەکەش ئەوەیان نەبوو بڵێن با ئەم دوو مناڵەمان لەگەڵایە هیچ نەبێ چێژێک ئێمە چۆن دانیشتوین ئەوانیش ئاوا دوو جار سێ جار خەریک بوو بڵێن بە دایکەکە عادە دەینێکی گۆرانی خۆری خۆمان کەس نییە بەم ناوە تۆزێ لەگەڵم دوو کچە هەڵپەڕە گوڵیان یابوو لەسەریان جلی کوردیان لەبەر هەتا ئێمە هاتوین تۆ ئەم دوانە نتقیان نەداوە ئێمە سەیرانی پێ ناوترێ سەیران یعنی چالاکی جارێکی تریش یعنی ناچێتەوە جوڵە بۆ سەیران ئا، ئەگەر ئەڵ- ئاوا جارێ بێت. وە هەر ناوی منی لێ ببەن ئەڵێ جا ئەوەی ئێمە لەبەر ئەوان لە ڕوومان نەهات ئەسڵەن من زۆر حەزم کرد کە ئەوان چالاکیان بوایە مناڵ چێژ ڕاستەکەی وەربگرێ ڕاستەکەی ئێ، مامۆستا باس لە ئە، جوڵە و یاریکردنی کرد لە لە سەیراندا لەوانەیە بە جۆر لە جۆرەکان یانی زۆر جوان و زۆر ورد ئاماژەت پێکرد لە نێو ماڵدا ئەم منداڵە جوڵەی نەبێت یعنی بەهۆی ئایپادەوە بەهۆی سەعیکردنەوە زۆر جار ئایپادیش بخینە ئەو لاوەیان چوارچێوی ماڵ هەر بۆ چەشنەیە دەرونیەن مێشک فراوانی ببێتە ئەنی مێشکی فراوان بێت تا چەند ئەم جوڵە و یاریکردنی لە دەرەوە کاریگەری ئەبێ لەسەر ئەم منداڵە کاریگەری ئەبێ لەسەر توانستی زانستی مناڵەکە کە بۆ ڕۆژانی داهاتوو درەچێتەوە قوتابخانە ینی وەکو تازەبوونەوەیەک لە مێشک و دڵ و دەرونیان ڕووی داوە. خۆی گەشت و سەیران سیسەمی بەرگری بەهێزەکا ئەمجا دوای ئەوە وای لێکات کە هەستەکانی تێر بێت هەموو هەستەکانی بەکارەیەنێ لە یاری کردنەکە تەنیا هەستی چەشتن نەبێ با هەر چوار هەستەکەی تر بەکارێنی ئەمجا ماسولکەکانی بەهێزە بێ توانای بەرگری بەهێزە بێ کە شتێک ڕووەدا دیفاعێک لە خۆیەکە ئەو هەڵبەز و دابەزە ئەو جوڵە زۆرە ئەو هەوا پاکەی ئەو سروشتە کە هەڵیەمژێ سییەکانی پاکەکاتەوە. ڕاست. دوای ئەوە وای لێکات کە ئەم هەموو خانەکانی مێشکی ئەکرێتەوە بەوە خۆشیەک وا ڕووی تێکا دووپامین زیاتر دەرەدا بۆ ئەوە ئەمجا ئەو هەوا کە هەڵیەمژێ وای لێکا کە زیاتر بچێ بۆ خانەکانی مێشکی زیرەکترە بێ ئەمانە لە یەکەمەکان نەبن ئەگەر دایک و باوک ئەگەر گرنگی بدەن بەمە بەڵام بە مەرجێ لە پێشا پلانیان هەبێ بتوانن کە ئەو ڕۆژە تەرخان بکەن بۆ مناڵەکانیان. بێگومان. مامۆستا زۆر جار لە گەشت و سەیرانە ئەوەندە فەرمان بە منداڵەکەین ئەمە بکە. ئەوە مەکە، ئەمە بێنە، وا دانیشە، مەجوڵێ، یاری مەکە، ئەمە چ کاریگەریەک لەسەر منداڵ دروست دەکات؟ هەر بەڕاستی ئەوە پێی وترێ گەشت و سەیران بۆ منداڵە یان جۆرێکی تر لە بەندکردنی ئەم منداڵەیە لە دەرەوە؟ خۆی مناڵ بتەوێ و نەتەوێ هەڵە ئەکا، ئەبێ هەڵەش بکا، چونکە نازانێ. ئێمە ئەبێ چاوپۆشی لە هەڵە بچووکەکان بکەین. بەڵێ. ئەمجا بۆ بڵێن بۆ نمونە بۆ خۆ پیسکردن، وڵا خۆی پیسەکە، جلەکانی هیچ ناهێڵێت. سروشت بۆ مناڵ تاقیگەیە، حەزەکا هەموو شتەکان تاقی بکاتەوە، بەردە، خۆڵە، قوڕە، ئاوە. جلەکانی پیسە بێ بە شتێک پاکەکرێتەوە، بەڵام بڕوا بکەن سەرکوتکردنی ئارەزووی گەڕان بۆ هەتاهەتایە کاریگەرییەکی درێژخایەن بەجێیەڵێ، تر بیری ناچێ لەو گەشتە چی چیان پێ کردوون، چی ڕووی داوە، هەر کاتێ ناوی ئەو شوێنە ببرێ و ئەو یادگارییە یەتەوە بە یەتەوە هەتا گەورەش بێ بۆ بە ساحێبی ماڵ و هینی خۆی ناوی ئەو شوێنە بن یا بچوونەوە ئەو شوێنە ئەڵێ من یادگاری ناخۆشم هەیە لەگەڵ ئێرە. کەواتە ئێمە ئەبێ ئەم مناڵە کاتێک کە ئەیبەین لە سروشتا سنووری ئازادی مناڵ ئەونەیە تاوەکو ژیانی لە مەترسیا نەبێ ئیتر وەکو شوێنێکی بەرز ئاوێکی قوڵ ئەگەر ئەمانە نەبوو با ئازاد بێت با ئەو جوڵەی بکە ئەم مەکە و دەست مەدە لەوە دوور مەکەوەرەوە ئاگا لە خۆ بێ شتێک پێتەوە ئەدا ئەمە مناڵ گۆشەگیرەکات ئەم قوڕ و بەرد و خۆڵە بۆ مناڵ هەر تاقیگەیەکە بۆ خۆی ئەو ڕۆژە ڤیدیۆیەکی کەسێکی نزیکی خۆمیان پیشان دام بەڵام مناڵەکان پێیان نەزانی و ڤیدیۆیانیان بۆ ئەکەن بۆ ئەوەی کە لە دواییە ها بە تەلەڤزیۆنەکە لێدەن و لە ماڵیشەوە چێژی لێ وەرەگرن قوڕ و ئاوێکی دۆزیوە تۆ مناڵە چوار ساڵەکە کە ئاوا دەستی پیاکێشا قوڕەکە هاو بە دەموچاوی خۆی ڕاچڵەکانێکی کرد، بە ڕاچڵەکانەکەی خۆی ئەیایە قاقای پێکەنین، بەمە پێکەنی، دووبارە و سێبارەیە کردەوە، ئاگای نەبوو لە خۆی کە ڤیدیۆیان کردووە، پێی خۆش بوو کە دەست ئەخاتە ناو ئەم قوڕە، یا خانوویان بە قوڕ دروست کردبوو. کانییەک لەویا بوو، زۆر نەبوو ئاوەکە، بەڵام شوێنێکی تیا بوو مناڵەکان ئەیانتوانی تا ئێرە، ئێ وتم ئەوە سەرمایان نابێ، وتی نا، کاتێک کە خۆرەکە دایەوە ئەوان چوونە ناو ئاوەکەوە. لەناوم ئاوا ئەم ناڵانە مەلایان کردوە ئەی ئافەرین بۆ دایک و باوکانەی کە لەگەڵ خاڵۆزا و پورزا کۆبنەوە یا ئامۆزا کۆبنەوە ئەچن بۆ بۆ گەشتێک ئەم ناڵانە پێشتر یەکتریان ناسیوە خۆشەویستیان بۆ یەکتری هەیە لەویا بە کۆمەڵ ئیتر دایک و باوکەکەشیان پێویست نییە لەناو ئەم ئاوا یاریەکەن ناو ئەم قوڕە ئەم خۆڵە ئەم بەردە خۆڵ زۆر مامۆستا جانبێکی کۆمەڵایەتیشی هەیە بۆ مناڵ. بە تەئکید لایەنی کۆمەڵایەتی زۆر بەهێزەکا، زۆر خۆشەویستی دروستەکا، پەیوەندیەکە زۆر بەهێزەکا، واکا لەو مناڵە ها ئیتر هەموو جار حەزەکات ئەوە لەگەڵ ئەوانە نەچین بۆ سەیران، خۆزگە لەگەڵ ئەوانە جارێک کە بچین بۆ سەیران. جا من وتم سەرمایان نابێ، وتی هەر دوای ئەوە یەکسەر جلەکانم گۆڕیون، ئەی ئافەرین بەو دایکە، با دوو سێ دەست جلو پێ بێ. مناڵ وایە حەرەکاتی لا ئیرادی هەیە، ئێمە خۆمان کاتێ چین بۆ خولی شۆفێری پێمان ناڵێ مناڵ حەرەکاتی لا ئیرادی هەیە بێ زۆر ئاگا لێی بێ، زۆر جار خۆشی نازانێ بۆ لە پڕێکا خۆی خاتە ناو هەڵەیەکەوە نازانێ ئەمە هەڵەیە، جلەکانی بۆ گۆڕیوە دوای ئەوە بڕواکەی باوکەکە وتی، ئەونەیان هەڵبەز و دابەز کردووە ئەو ڕۆژە، هەشتی ئەم ئێوارەیە خەویان پیاکەوتووە یانزەی نیوەڕۆ هەڵساون، ئەونە هیلاک بوون. جا بزانە ئەمە چەنێ کاریگەری هەیە. مناڵ پڕ جوڵەیە، پڕ وزەیە، چالاکی زۆری هەیە. پێویستە ئا ئەمە ئەمە پەرە پێ بدرێ، دایک و باوک ئاگایان لەمە بێ. ئەبێ ئەمە بزانن کە ئەم جوڵە لەو دەشتە، لەو فەزا فراوانە کە لە ماڵەوە کەپت کەپت کراون، لە چوارچێوەی ماڵێکایە، بتوانێ کە لەو شوێنە بتوانێ ئەو جوڵانەی خۆی هەمووی بکات. مامۆستا ئێمە باسمان لەوە کرد کە نابێت زۆر فەرمان بە منداڵ بکەین زۆر بەندی بکەین لە شوێنێکا بڵێین دانیشە بە تایبەتی لە گەشت و سەیران خۆی هەر بە مانای گەڕان دێت جا ئەگەر بڵێین پەروەردەی منداڵ لە گەشت و سەیرانان بەبەستمان لێی چییە ئایا کەواتە بە چ شێوازێ وا بکەین کە منداڵ سوود لە لایەنە پەروەردەیەکەش ببینێ ئێمە بتوانین ئاڕاستەی بکەین و بتوانێ لەگەڵ ئەوەشدا چێژ لەو کاتە وەربگرێت یا مامۆستا دیوێکی تر ئەکرێ تۆ منداڵەکە دابنێی ئامۆژگاری کەی چۆن لە ماڵەوە دایئەنێی ئەوە مەکە و ئاوا بکە و ئەمە یان تۆ ڕەخنەی واو لێ یان سەر بگری. ئەوە ئەین دایبنیشی ئەمە پێویستەکە لەو سەیران و گەشتەیە. بە هیچ شێوەیە ئەمانە نییە لە سەیران بۆیە چۆتە دەرەوە ئیتر لە گەشتا ڕەخنەگرتن نییە ئەبێ هەر هەڵەیەکیشی کرد ڕاستە. ئەبێ ئەبێ وازی لێ بێنی بە بە لا چاوێک ئاوا چاودێریەکەی ئەویش بۆ بۆ سەلامەتی خۆی. ئەگەر پێویستیشی کرد ئەبێ وەکو پێشنیار شتەکەی پێ بڵێی یا وەکو ئاڕاستەکردن نەک فەرمان و سەرکۆنەکردن و ڕەخنە لێگرتن و بەردەوام خستبێتە ژێر چاودێری خۆتەوە. ئەمجا کاتێک کە مناڵ ئەبێ هەستی پێ بکەی ئەڵێ خۆزگە هەستیان پێ بگرتمایە خۆزە گوێیان لێ بگرتمایە ئەو خۆی بە گەورە دانێ لەوانەیە کێشە بنێتەوە بەڵام کێشە نانەوەکەش تۆ یەکسەر چارەسەری مەدەرێ بگرە خۆی چارەسەری پێ بێت هەر خۆت بەرە تەمەنی مناڵەکەوە بزانە ئێمە خۆمان کاتی مناڵی خۆمان خۆت بردە تەمەنی ئەو مناڵە لێی تێگەی ئەبێ لێی تێبگەی بزانی ئەم مناڵە ئەم هەڵبەز و دابەز کاتێک کە پێڵێ مەکە دانیشە دەیتر ڕۆڵە قیژە قیژ مەکە ئاگاو لەوە بێ یا پێی ئەڵێ کە کاتێ کە وتم تۆپەکە بێنێ پێی ئەڵێم کاتێ کە تۆپەکە ئەهێنی ئێمە وەکو مناڵانی تر بۆیە ئەڵێم دوورەکەوینەوە لە قەرەباڵخی ها مناڵی تر لە شوێنە قەرەباڵخەکانە تۆپیان پێیە و تێی هەڵەدەنەکەوێتە سەر سفرەی ماڵێک یا کە دا بە ژنێکی پیرایە بە پیاوێکی بەتەمەنە ئێمە ئەمە ئاڕاستەکردنە ئەم قسانە. ئێمە بۆیە چینە شوێنێکەوە کە هەر خۆمان بین و تەخت بین بۆ ئەوەی تۆپەکەشت بێنیت. ئەم تۆ ئەم ڕەخنەگرتنە تۆ هەر نازانی یاری بکەیت یا لە دوورەوە یەت بە ڕاکردن ئەم ناڵە و بەڵام لەسەر سفرەکە ئستۆپە گرێ ئەکەوێتە ناو ناو سفرەکەوە یا بگرە دەستی یابێ بە پیاڵەیەکە یا شتێکا برینار بووە ئێ ئەمە ئیتر خۆمە دنیا کاول نەبوو لێیەکا بە هەرایەک ئەمە بۆچی ئەمە بۆ بۆ لە دوورەوە ئاوا یەیت بۆ زووتر ئستۆپ ناگری تی بگەیەنە ئا لەویا پێویست بە سەرکۆنەکردن ناکا ڕەخنە لێگرتن ناکا ئیتر ئەم خۆی هەست بەوە کا کە هەر برینار بوو ئێشی پێگەشت خۆی هەست بەوە کا کە هەڵەیەکی کردووە لەبەر ئەوە برینەکەشی وە هیچ نییە چاکە بێتەوە ئەوە تا ئەمانە ڕوونەدا نابێت ئەمە یعنی لە بۆ چاودێریکردنەکەش هەر لە دوورەوە ئاوا چاوێکە لێی بێ بەڵام نزیک مەبەرەوە لێی با ئەو هەست نەکات کە تۆ چاودێریەکەی کە هەر بیخەیتە ژێر چاودێری خۆتەوە بەردەوام ڕەخنە بۆ هاوسەنگیەک بۆ ئا ئەمە نە ئیهمال کردن و نە ئەو نە ڕەخنە لێگرتنی دوور مەکەوەرە نەوەکای شتێکە لێ بێ من ئەزانم ئێستا تۆ دوور بکەویتەوە پەنێکە یەیتەوە ئەوە ئەوە بۆچی نایی دانیشی ئەوە بۆ قیژە قیژەکەی ئەوە بۆ جلەکانی وا لێ کردووە ئەوە وەزعە تۆی تیای ئا ئەم ڕەخنە گرتنانە کاتی پەروەردە و ڕەخنە لێگرتن نییە لە گەشتە ئەبێ ئازاد بێت ئەبێ بە تەواوی مانا ئازاد بێت لەو فەزایی کە بۆی دروست بووە بۆ ئەوەی کە چالاکیەکانی خۆی بنێت. بەڵام مامۆستا ناتوانین هەستی بەرپرسیارەتی لای منداڵەکە دروست کەین بە تایبەتی لە کاتی بۆ نمونە خوان خوان ئامادەکردنا لە سفرە و گەشتدا کە ئەم منداڵە خۆی بەشدار بێ بۆی کە لە بابەتی سەیران تێبگا بزانێ سەیران چۆنە ئەرک و بەرپرسیارەتی ئەم چییە ئەویش لەناو خێزانەکە ڕۆڵێکی هەبێ هاوکاری گەورەکان بکا هاوکاری دەوروبەرەکەی بکات. جوان من بە عەکسەوە ئەڵێم مناڵ زۆر فێری بەرپرسیارێتیە بێ کاتێک کە ئەچێ بۆ سەیران هەر لەوە پێش کە دایکەکە فێری کردو بەیانی جانتای خۆی حازرەکە کردێ کۆڵی شتەکانی ئەوەی کە پێویستە کاتە کۆڵی ئێ ئەمە هەست بە بەرپرسیارێتیە شتەکانی کاتە ڕەنگە پێشتر هەر نەشی کردبێ بەڵام بۆ سەیرانەکە و بۆ چێژی سەیرانەکە ئامادەیە ئامادەیەکە شتەکانی خۆی ئامادەیە کاڵێ با پێم بێ بە تایبەت کچ کچ زۆر وردە بۆ ئەوانە پلان دانێ دوو یەک دوو ڕۆژ پێشەوە پلان دانێ ئا کە ئەچێ بۆ ئەو سەیرانە با من ئەوەم پێ بێ یا کەی پورزام کە تەمەنی خۆیەتی ئیسا ئەو ئەوانەی پێیە سفرە داخستنەکە لەگەڵیا هەر مناڵ زیاتر وێنە وەرەگرێ نەک نووسین کاتێک کە دایک و باوکەکە خەریکن ئەمیش لاساییان نەکات و چاوی لێیەتی سفرەکە لەگەڵیان داخە قاپەکە بێنە بڕوا بکە هەر مناڵی دوو ساڵ هەر لە ماڵیشەوە پەرداخەکە ئەهێنێ کاتێک کە تو پێڵی پەرداخ بەرە بۆ هەر حەزەکە حەزەکە بەشداری بکە بە تایبەت بۆ سەیرانەکە زیاتر فێری ئەوە بێ کاس بەر بەرپرسیارێتی بکە بڕواکەی دوای سەیران من هەر مناڵی خۆم با زۆر دوور بۆی نەڕۆین زۆر جار کە لە سەیرانەکە لێ بووینەتەوە گەڕاوە ئەمە فێری ئەوە بۆ گەڕاوە بزان شتێکمان لێ بەجێ نەماوە ئەمە هەست بە بەرپرسیارێتیە جارێک چەقۆیەکی دۆزیوە یەکێ لە کچەکان ئیتر تا دوو سێ ڕۆژ نەیە بڕیوە لە خۆشی ئەگەر من نەبوومایە چەقۆتان لێ نادۆزیەوە یەکێکیان جارێکیان شیشێکی دۆزیەوە شیشێکتان لێ بەجێ مابوو ئێمە هەست بە بەرپرسیارێتیە زۆر جار ئەمە ئەرکی مامۆساشە مامۆساش ئەبێ ئەم ڕێنمایان من خۆم لە مەکتەب کاتێ ئەگەینە وەرزەکان جا وەرز ئێستا زۆر کورت کراوە تۆ هی مناڵی یەکی بنەڕەتی جلێکی کوردی لەبەر مناڵەکانایە چونتە ناو سەوزاییەوە ئەمەیان پێ ئەڵێم مسەیر بەهارە گەشتە ئەبێ گەشت بکەی ئەبێ بچی بۆ سەیران چۆن چین بۆ سەیران چی بکەین لەو لەو گەشتە. یانی کاتێکە ئەڵێم بەجێتان نایەڵن کەس دایک و باوکی بەجێی ناهێڵێ کە تەواو بووی لە گەشتەکە زەرفێک هەڵگرە چی کەوتووە لەو ناوە تۆ کۆی کەرەوە ئەنجا ئەگەر ئاگریان بەجێیەشت ئەها ئەگەر ئاگریان بەجێش بیکوشێنەرەوە کاتێک دوایە بۆ مەگێڕنەوە مامۆستا ئاگرەکەم بەجێش هەر بیری قسەکانی تۆم کەوتەوە وت ئەگەر شەو هەواکە لێی با بایەکی زۆر بێ ئیبا بۆ لادەیەک لادەیەک ئەسووتێ مناڵی تایە ئێ مناڵەکان ئەسووتێن پێم وتووە باشە تۆ حەزەکەیت لە پڕێکە ئاگر بێ بۆ ماڵەکە ئێ کاتێ پووشێک دروست بووە چووی بۆ سەیرانێ لە بن دارێکە ئەم ئاگرە بکوشێنەرەوە دایک و بەجێ ناهێڵێ هەچەند بانگەکە پەلە پەلە نەبێ شتەکان کۆکەرەوە و لە بیخەرە ناو سیارەکە و بیبە ئەو شوێنەی کە شارەوانی دەستی پێەکە لەوێ دانی ئەمە یعنی ئەرکی مامۆساشە بەڕاستی مانە مناڵ زۆر پێیان خۆشە هەز بە بەرپرسیارێتیەکەن ئەم کارانە هەمووی جێبەجێکەن یەتەوە بە دایکێڵێ تخوا من ئیشم زۆر نەکرد ئەها چەند ئیشم کرد چەند یارمەتی تۆم دا ئەمانە پێشی خۆشە ئەسڵەن تەوزیعی ئەدوار زۆر زۆر موهیمە بۆ لە ماڵیشەوە بێ یا لە سەیران بێ وە جارێ لە سەیران هەر چێژی تایبەتی هەیە. بێگومان مامۆستا شتێکی دیکە هەیە تۆزە لەوانەیە لە کچان ڕووبات بچیتە گەشت و سەیرانەوە نمونەی بەرجەستەیانی خۆم بینیومە خۆم بەسەرماتۆ گوڵێ بۆ هێنێ ئیتر ئەنی لەو شوێنە گوڵی سووری تا چەند گرنگە کاردانەوەی دایک و باوک زۆر زۆر گەورە بێت یعنی ئێستا من کچێکم هەیە لە زۆر زۆر حەزەکە گوڵاڵە سوورەیەنێ ئیتر زۆر زۆر پێی خۆشە کە بارە گوڵی چاکەواتەوە پێی خۆشە کە من زۆر زۆر پێم خۆش بێ ینی بڵێم ئاه براوە چی و گوڵانە بووێنە ینی سەرسام بەشتەکە بڕاوکە تا چەند ڕۆژی کە هەر بیری لێکاتەوە ئێستا وای لێ هاتووە لە دەفتەر ڕەسمیا بۆ نمونە گوڵاڵە سوورەم بۆ دروستەکا یا ماتێڵێ تۆ حەزت لەوەیە ئێمە تا چەند گرنگە کاردانەوەی منداڵ کاتێک کە شتێک کاردانەوەی دایک و باوک گەورە بێ بۆ منداڵەکە ینی بە گەورەی سێری ئەم شتە بکە بۆی کە دڵخۆش بێ مناڵەکە هەرەڵەی لە دڵی منابووی لە شوێنێک لە هەواری شار دانیشتبووم ئاوا لە قەراخی جادەکە ژنێک هات دوو مناڵی پێ بوو یەکیان سێ ساڵ بوو دایکەکە ئاگای لێ نەبوو سێ ساڵەکە دوو گوڵی سووری بڕی و بگەڕێتەوە بیا بە دایکەکە هەر نزیکی دایکەکە بۆ دایکەکە کردی بە قژیەوە یەک شەپازلەی لێیە وتمیش خۆم پێ نەگیرا هەڵسام ڕۆشتم وتمەوە بۆ یاو لەو مناڵە ئەو گوڵی بۆ تۆ هێناوە گوڵ یانی ئەو گوڵە سوورەش یانی تۆم خۆشەوێ دایکە بەڵام ئەو زمانەی نییە ئەو ئەوەی نییە هێشتا ها سێ ساڵە زرم پیاە کێشە ینی ینی هەر هەموو هەر کەس وایە لە جیاتی من هەر قسەیە کرد هەر باش بوو لێشم توڕە نەبوو یانی هێنامی قسە وتم ئەزانی هاوڕێم هەیە بڵێ پیسترین شت بخۆ ئا ئەونەی لێ بخۆ مناڵێک دەبێ دادە گیان منە ئەیخوات بەس بۆ ئەوی مناڵێکی بێ خوای گەورە ئەو نیعمەتەی داوە بە تۆ ئەونە ئاقڵە دوو گوڵی بڕیوە ئەیهێنێ بۆ تۆ تۆ شەپازڵە لێیە تۆ کردی بە قژیا بۆ وڵای تۆ تۆزێ وەساوتی وەڵا ڕاستەکەی یانی کاتی ئەو گوڵە ئەهێنی من ئەو ڕۆژە هەر لەگەڵ کوڕەزاکەی خۆم پۆلیەکی بنەڕەتیە یەک چەپکە گوڵی بۆ هێنام منیش دانیشتم کردم بە تەسریحەیە تەسریحەیە بۆی بڕوا بکە کە گەڕوتم وەرە کردم بە سەریەوە ئیتر ڕسم لە دوای ڕسم پێوەیە گرت لە خۆشی ئەو تەسریحەیە کاتێک کە ئەو گوڵە بێ ئەله خستەسامی خۆ زۆر دەربڕم زۆر معجبم بەمەوە زۆر پێم خۆشە ئەم گوڵە بۆیە ناوم ئی ئەو منی بەسەر کردۆتەوە ئەم هەستە گەورەی بۆ دروست تۆ ها چاو ئا لێ بکە ئەڵڵا چەند جوانە ئەم گوڵە زۆر جوانە ئەمە ئەمانە لە چا ئەم کاردانەوەی تۆ بینی مامۆسا چەند جاریکە چێ گوڵە بۆیەن بڕواکەی پێرێ شەو هاتووە بێ ئەوەی بزانم لەسەر لەسەر ئەیفۆڕێک ڕەسمی گوڵی کێشاوە ئەم گوڵانە کێشاوێتی و ئاوێکی دروست کردو و شاخەکەی دروست کردو لێ نووسیوە ئەمە من دایە گەورەی ئەوم بۆ هاوڕێی ئازیز و خۆشەویستم ئاخر یەکی ابتدایش تا نیوەی ساڵی خوێندووە چونکە دەستی نیاوە لە ئایپاد و موبایلەوە نییانە نییانە ئەوەنە زیرەکە ئەمەی بۆ من نووسیوە بۆ هاوڕێی خۆشەویست و ئازیزم دایە مەریەم ئەمە لە لۆناوە هاتووە پێشکەشی تۆیەکەم منیش چیم لێ کردو بە تیپێک کردومە بە ژوورەکەی خۆمەوە هات سەیری کرد ئەوەی نەکەی منە کردوتە بەو ژوورەوە ئاتۆ گوڵە بۆ من دروست کردووە چەند جوانە وتیەوە گوڵی سەیرانەکە بوو یعنی لە بیریەتی ئەم شتانە لە مێشکیا چەسپە بێ ئەمە زۆر موهیمە کە تۆ موعجەبی خۆو دەربڕی بۆ ئەو سەرسامی خۆو دەربڕی بۆ ئەو کە ئەم گوڵانەی هێناوە کاتێک کە کردم بە تاج بۆی لەوە پێش حەزی لە ڕەسم نەبوو هەر بەهۆی ئەم تاجەوە چەند ڕەسمێکی گرتووە پێوەی و ئیتر کە هاتیشینەوە بە تەلەفزیۆنەکە پیشانیەدا کە پیشانیانە ها گوڵەکانە ها چەند جوانە خۆشم ڕەسمم پێوە گرت بەم تاجە گوڵینەوە. جا یەکە یەکە کونیەکەی تۆ ئەوەکەی بە ئەوەکەی ترا تاجێکی زۆر جوان دروستە بێ ئەگەر ئینسان تاقەتی بەدەر لەوە مامۆستا ئەم جۆرە شتانە قەت ینی تا گەورەبوونی منداڵیش لە یادەوەری منداڵ ئەمێنێتەوە ینی ئێستا من هەمومان ینی ئەزانین کێ تەعاملی چۆن بە کێ چۆن خراپ بووە کی ئاوا بە خۆشەویستیەوە لەگەڵمانە بۆ کام خاڵمان یاری لەگەڵا کردوین لە سەیرانە ینی جەوێکی خۆشی بۆ دروستکەمان هەمووی ئەمێنێتەوە. من ئەڵێم کاریگەری درێژخایەنی هەیە هەر لە بیریامێن تۆ بە چاکیش و بە خراپیشەوە یانی بڕوا بکە ئێستا زۆر شەت ئەو مناڵانەم باسیەکەن ئەڵێم خۆزگەوەم نەکردایە ئێستا پێم ئەڵێنەوە کە ها چونتە ماڵی خۆیان دەی ئەمە من هەموو مناڵێک وایە ئەڵێن ئەڵێنەوە لەو لەو شوێنە ئەوە ئەوە کردووە دایکە ئێ پێم ناخۆشە کە ئەمە ئەمە باشە ئەو کا ئەم فکری ئێستم ئەوسا وایە من ئەوەم ناکرد من ئێستا چکە دەروونزانیە خوێنم ئەی خوێنمەوە کە مناڵ چی پێویستە ئێستا زیاتر خۆم مختەس کردووە بۆ بۆ بواری پەروەردەی مناڵەکە ئەو کاتە ئەوانم نازانی کەواتە زۆر گرنگە ینی لە بارەی دەروونیەکەوە زۆر زۆر گرنگە گرنگی پێ بدەیت. مامۆستا یەکێک لەو شتانەی کە ئیتر بۆ ئێمە بۆ گەشت و سەیران بۆ چوونە دەرەوەکانمانەیکەین بابەتی ئەوەیە کە گرنگی بە لایەنی ئایینیمان بەین هەر لە چوونە دەرەوەمان دوعای چوونە دەرەوە لە ماڵە خوێنین دوعای سەفەرە خوێنین ئەگەین ئەوێ زۆر جار نوێژی بە کۆمەڵەکەین هەندێک زیکرە خوێنین بۆی کە بپارێزرین لە زەرەر و زیان ئەم لایەنە چ کاریگەریەک لەسەر مناڵ دروستەکا کاتێک ئەبینێ دەوروبەرەکەی نوێژی بە کۆمەڵەکەن هەندێک عیبادەت و هەندێک زیکر ئەڵێنەوە کە ڕەنگە لە پێشووتردا نەیان بینیوە کاتێ لە ماڵەوە بوون. بڕوا بکە سەیرانی پێشوو چی کردووە لەناو کە ڕۆشتوی بۆ سەیرانی دوای ئەوە دیقەتم یاوە لە ناو سەیارەکە یەکسەر ئەڵێ با جارێ زیکرەکان بخوێنین بیریەتی با جارێ زیکرەکان بخوێنین بۆی سەلامەت بین یا کە کەوتوینتە ناو قەرەباڵخیەوە با تا لەم قەرەباڵخیە دەرچین ئێمە زیکرەکان بخوێنین کاریگەری زۆر گەورەی هەیە ئەمە بۆ مناڵ بە هەتاهەتایی لە لای ئەمێنێتەوە هەتا ئەیگوازێتەوە بۆ بۆ مناڵەکانی خۆشی کە گەورە بوو کە خێزان پێکەوانێ کە چۆن ئەم مناڵە خۆی هەستی کردووە کە ئەم زیکرانە چەنێ کاریگەریان هەیە چۆن ئەیپارێزێ کاتێک کە ئەڵێ خوا گیان ئێستا چاوی لێمانە یەکێ لە ناوەکانی خوای گەورە ناوی مصورە چاوی لێمانە چاودێریمانەکا ئەم چاودێریە ئیتر لای ئەو زۆر گرنگە زۆر ئەم حەز بە چاودێری کردنە زۆر جاریش لە ئەسەر لەسەر ئەوانەی کە ئایپاد و موبایل بەکارئەیەنن ئەچێتە سەر ئایپاد و موبایلەکە بیری ئەکەوێتەوە هەر بۆ ئەم زیکر و یادانە بیری ئەکەوێتەوە گەر شتێکی خراپ هات یەکسەر یەکسەر لایە با چکە خوای گەورە چاودێرە بەسەری کاریگەری زۆر گەورەی هەیە مناڵەکە پەروەردە بێ سەباتێک وەرەگرێ یعنی وەکو چۆن ئەڵێ ئەها فەرشێکەکەی چینێک ئەخەیتە سەری و ئاوا ئەچەسپێ لە لای ئیتر ئەمە بەردەوامە بێ لەگەڵیا زۆر گرنگە ئەمە. بێگومان مامۆستا تا چەند گرنگیشە لەگەڵ هەموو ئەمانەیە یعنی دایک و باوکیش بەشدار بێ بوون هەردانە نیشێت یان زۆر جارەسە سێرانی ژەر وایە خەریکی موبایل بێ یان هەر خەریکی ئیش و کارەکان بێت دەمە تەقێ بێت ینی گۆشەیەکیش دابنێ بۆ یاریکردن لەگەڵ ئەم منداڵەیە وەک ئاماژەت پێکرانی تۆپێکی هێناوە ئێ تۆپەکە بە تەنیا لەگەڵ مناڵەکان یان چەند مناڵێکن برازای مناڵی خوشکەکە تەوانی هەمووی پێکەوە ینی جێک دروستکە یاریان لەگەڵا بکەی مەشتا چەند گرنگە چەند دڵخۆشیە بۆ مناڵەکان باوکی وام بینیوە پشتێکی هێناوە و کە حەسیرەکەیان داخستووە ئیتر لەسەر پشتلەی پاڵ کەوتووە یا مۆبایلەکەی بەدەستەوە بوو ڕاستە ئاوە منە کوژی ئەمە باشترین ڕێگە ئەگەر لەگەڵ خزم و کەسوکارا ڕۆشتنە دەرەوە ئەمە یاری بە کۆمەڵ زۆر زۆر باشە ئەی ئەگەر ئەمە نەبوو هەر خێزانەکە خۆی دایک و باوکەکە با یاری بە کۆمەڵ لەگەڵ مناڵەکان بکەن بۆ نمونە تۆپ تۆپێن هەر خۆشیان و ئەبێ بە وەرزشێک بۆ دایک و باوکەکە عیبەی چی تایە ئەگەر تۆ بچیتە شوێنێکەوە کە زۆر قەرەباڵغ نەبێ و کەس نەبێ بە دەورتا تۆپ تۆپێن ڕاکە ڕاکە یەکتر گرتن کورسیەک دانێ ئەمە زۆر مویمە وەکو یاریەکی تەرکیزی ژوایە کێ ئەچێتە سەر کورسیەکە ئەوە ئەوە براوەیە یا جاران ئەوەمانە کرد ئێسەش هەر هەر هەیە هێلکەکە ئەخەیتە سەر کەوچیەک و ئەمە تەرکیزە چاوی لێیەتی شوێنێکی بۆ دیارەکە ئێگاتە ئەوێ بگەڕێرەوە ئەمە ئاگای لێیەتی کە ئەم هێلکە نەکەوێتە خوارەوە یا ئەم پەتڕاکێشانە با دایکەکە لە لایەک بێ و باوکەکە لە لایەک بێ دوو مناڵیان لای دایکەکەوە بن یەک مناڵ لای باوکەکەوە بێت کە کاتێ پەتەکە ڕاکێشن باوکەکە ئەکەوێ بە عەرزا یەک پێکەنین دروست ئەبێ زۆریشی پێ خۆشە کە باوکەکە لەویا دۆڕاوە خۆی زۆر جاری زەرورە دایک و باوکەکە خۆیان وا لێ بکەن کە بدۆڕێن هەڵە بکەن درەنگ جواب بنەوە درەنگ ئەو شتە نەکەن بۆ ئەوەی ئەوان هەست بە سەرکەوتن بکەن. کاتێک کە ئەبینی باوکی کەو ئیتر پێ ئەکەن ئەرە وەڵا ئێمە بردمانەوە باوکم دۆڕاوە یا ئێمە بردمانەوە دایکم دۆڕاوە ئەمە ئەمە هەر وەرزشێکە بۆ دایک و باوکەکە پێویستە یانی ئەونە مەشغوڵ نەبی بە شتەکان تۆ ئەو مناڵانە و بردووە بۆ ئەوەی یاریان لەگەڵا بکەی ئەمە پەیوەندی نێوان باوک و مناڵ زۆر بەهێزەکە باوک و دایک و مناڵ زۆر بەهێزەکە وای لێکە ئەها زیاتر ئالوودەبوونێک چەند لەویا باوشی پیاکە چەند یاریەکە یا یەکتر گرتن کە ئەیگرێ یا بڵێن هینێکمان هەیە پەتێکمان هەیە دایەک کەیت و چیتە ناوەها بەحر و باڕ ئەمە جارانەمان کرد ئەمە زۆر گرنگە کە ئەم دایک و باوکانە ئەم یاریانە خۆیان یاریەکان دابین کەن لەگەڵیانە یاری بکەن ئەمە واکات کە ئەو پەیوەندی بەهێزتر بێ لەگەڵ دایک و باوکەکە. مامۆستا کاتمان بەرەو تەواوبوون دەڕوا لە کۆتایی سەیران و گەشتە ناخۆشی و زۆرجار گریان و پەرتەنە ڕوو هەیە تا چەند گرنگە منداڵ تێبگەێنرێت یان بە جۆرێکی زۆر جوان کە گەشتێک دووبارە ئەەکەینەوە یان لە مناڵەکە تووڕە نەبیت بۆی ناخۆشیەکەی ینی خۆشیەکەی نەبێتە ناخۆشی بۆیە بە مامەڵێکی جوان لەگەڵیا بەڕێ بکەی. زۆر جار لەسەر چی ئەیان کەن بە ئەیان کەنە گریان لەسەر ڕەسم گرتن حەزی لە ڕەسم نییە بە زۆرەی هێنێ ڕەسمی پێ ئەگرێ ئی حەزی لێ نییە وازی لێ بێنە با ئازاد بێت بەڵام حەزی لە چییە ئەمە لە جیاتی ئەوە بکات حەزی لەوەیە ڕەسم بگرێت کاتێک کە لە ماڵەوە بە تەلەفزیۆنەکە لێدرا ها من چەند جوان گرتوومە چاو لێ ئەوە من گرتوومە ها سەیری کەنەوە من گرتوومە زۆر پێی خۆشە کە ئەم ڕەسمانەی گرتووە بەڵام حەزی لە ڕەسم گرتن نییە وازی لێ بێنن زۆر جاریش کە زۆر مناڵیش هەیە حەزی لێیەتی ئەو ڕەسمانە ئەگرێ یانی زۆر جار دایک و باوکەکە زۆر لە مناڵەکەکەن بۆ ئەوەی کە وەکو دیکۆرێک بەکاری هێن یا وەکو نمایشێک کە لە ژیانی دایک و باوکەکە لە فەزای مەجازیە بەکاری بێنن ئەمە واکە متمانە لای مناڵەکە لاوازە بێت یا دەسەکاتە گریان دەی نایەی ڕەسم بگری ئیتر ئەوە قسەی پێ قسەیەکی پێڵێ یا ئەیکاتە گریان یا پێش ئەوە پێش تەواوبوونی سەیرانەکە پێویستە دایک و باوکەکە بە کردەیی زبڵ و خاشاکەکە کۆبکەنەوە بۆ ئەوەی ئەوانیش لاساییەکەن کۆیەکەنەوە شوێنەکە پاکەکەنەوە سەیرەکات سەیری ئەوەکە ئەڵێ نیو سەعاتی پێ نیو سەعات پێش کۆتایی سەیرانەکە پێڵێ 20 خولەکی تری تر یاری تەواو ئیتر ئەو خۆی ئامادەکات ئەنجا کە ئەڕۆ بۆ ئەوەی دڵی خۆش بێ بە سەیرانەکە و گریان و ئەو شتانە نەبێت ئەڵێی کە ڕۆشتینەوە ماڵەوە ئەو ئەفلام کارتۆنەی کە دڵخوازی ئەوە ئەوە سەیرەکەین بۆ نمونە لە کەناڵی ئافرین سەیری تۆم سوێرەکەین ئەڵڵا زۆر پێی خۆشە سەیری تۆم سوێرەکەین ئەمە وای لێکات کە هەم گەشتەکە لێی بۆ بە چێژێکی تەواو و هەروەها هەم هاتنەوەکەش پێی خۆشە بێ جا باسی ئەوم کردم کە دایک و باوک یاریەکە لەگەڵ مناڵە وەکو ئەوە نەوەکو مامۆسا و سەرپەرشتیار وەکو ئەوەی کە وەکو بەشداربوویەک بەشداربوویەک یا کەوتم یاریە تەرکیزەکان تەرکیز هەستی بیستن و بیرکردنەوە بەهێزەکات وا بکات کە ئیسە بۆ نمونە کە مناڵەکان زۆر زۆر هیلاکە بن یەنەوە سەر یان سەر شوێنەکە کە دانیشن بۆی ئەو هەر ئەو تۆزەش بە فیڕۆ نەچێ وشەی سەیر و سەمەرە بۆی بدەنە قاقای پێکەنین من ئێسە وشەیەکەڵێم تۆ ئەخێر پیتی ئەو وشەیە تۆ وشەیەکی سەرەتای وشەیەک بێ بۆ نمونە دار ئەوەڵێ ڕێواز یا من شتێکە بینم ئەجوڵێتەوە سەوزە ئەوش بە دوایە ئەگەڕێ ئەمە یاری تەرکیزە ئەمە ئەمە زۆر زۆر وایە کا لە مناڵەکەم بەردەوام دڵخۆش بێ کەواتە وتم کە ڕۆشتینەوە سەیری ئەوواکەین وای لەکە زیاتر دڵخۆش بێ هەم بە سەیرانەکە هەم بە گەڕانەوەکە. سپاس بۆ مامۆستا مەریەم ئیبراهیم ڕێنمایی کاری پەروەردەیی کە لەم تەوەرە لەگەڵمانا بووی سپاس مامۆستا گیان بۆ کاتی بێمت بەخشی. سپاس. سوود بۆ سپاس.